داد بەهۆی بارانبارینی زۆرەوە لە پارێزگاکە. لە وەرزی بارانباریندا و بەهۆی بارانی بەلێزمەوە بەشێک لە هاوڵاتیان دووچاری گرفت دەبنەوە و باراناو دەچێتە ماڵەکانیان و زیانی مادیان لێدەکەوێت. لە بەشێکی شوێنە گشتیەکان و ڕێگاوبانەکانیش باراناو کۆ دەبێتەوە و ڕێگە هاتوچۆ کێشەی لێدەکەوێتەوە. لە پێناو ئەوەی لایەنە پەیوەندیدارەکان بەزووترین کات ئەو کێشە و گرفتانەکەم بکەن و یاخود فریای هاوڵاتیان بکەون و لە مەترسی بۆ سەرگیان و ماڵیان ڕزگاریان بکەن، هەرێک لە شارەوانی کەرکووک و بەرەبەرایەتی ئاوەڕۆی کەرکووک و بەرگری شارستانی هەماهەنگیان کردووە و لە ئامادەباشیدان تیمەکانیان ئامادە کردووە بۆ بەهەناچوونی هاوڵاتیان. ئەمە یەکەم باران بوو لە شاری کەرکووکە و بارانەکەش کەمیەیەکی تەقریبەن 50 میلیمەتر زیاتر بوو، کەمیەیەکی زۆرە بۆ ناو شاری کەرکووک. شک نییە چەند مشکلەیەک ڕوویدا و مشکلەش ڕوودا. ئێمە چەند ئینسیدادێکمان بوو لە چەند مەنهۆڵێکی نەفەقەکان نەبەتایبەت توانیمان حەلی بکەین و داعیشی چەند لە مەنهۆڵەکانمان کە چێ بۆ حەوزە گەورەکە ئەوە ماتۆڕەکانی کەهرەبا بریسکە لێیدا بوو، سوتانی بووی، ئەوەشمان چاک کردەوە و ئێمە حازرین بۆ خوانەخواستە هەرچی حالاتێک ببێ و ئێمە لەگەڵ دایرەکانی مەجاری و ئاوە تەعاونێکمان هەیە، خاستەن پاشەوەی کە ئێمە لە شاری جادەی قودس و ڕێگەی بەغا و چەند کۆڵانێک لە کۆڵانەکان کە مەجاری تیاکراوە ئاو مەجاری تیاکراوە، تەخەسوفات دروست بوو، جادەکە تەپیوە، ئێمە لەم چەند ڕۆژەی داهاتووە هەمووی چاکەکەینەوە و هەر حالەتێکی وا هەبێ ئێمە هەوڵەدەین کەوا لە کاتێکی زۆر زووە حەلی بکەین بۆ ئەوەی هیچ گیرگرفتێک بۆ هاوڵاتیان دروست نەکەین. ئێمە لە کاتی بارانبارینە تیمەکانی نوێژەنکردنەوەی بەڕێبەرایەتی ئاوەڕۆی کەرکووک لە دەوامێکی مستەمڕان کە بۆ ئەوەی کەوا هەرچی گیراویەک لەو ئاوڕانەیە ڕووبدا بیکەنەوە و نەبێتە هۆی کێشە دروستکردن بۆ هاوڵاتیان. ئێمە بەڵام لێرەوە لە کەناڵەکەتان و بە هاوڵاتیان ئەڵێین کەوا هەماهەنگ بن لەگەڵ بەڕێبەرایەتیەکەمانە، چونکە ئێمە بە تەنها ناتوانین ئێمە هەموو کاری ئەنجام بدەین لە کاتی بارانبارینە، چونکە ژمارەی ئەو بارانەوانەی لەناو شاری کەرکووکە هەیە زەخۆی ئەدا لە زیاتر لە 20,000 باراناو لە کاتی بارانبارینە لەوانەیە یەک کیسەیەکی نایلۆن بێ بەهۆی ئەوەی کەوا ئەو باراناوە بگرێ کە ئەو ئاوە لەو شوێنەیە کۆب بێتەوە. ئەبێ هاوڵاتی هەماهەنگی ئێمە بێ لەم کاتانەدا، چونکە دروستبوونی کێشە ئەبێتە کێشە بۆ هاوڵاتیان. بەرگری شارستانی کەرکووک لە ئامادە باشیە لە هیچ ڕووداوێکی فێزاد لەناو شاری کەرکووک هەموو ئامادە باشین لە فریاکەوتن بین لە چی شوێنی ڕووداوە بێ ئەمەکەین ئەو شوێنە و کۆنترۆلەکەین لەگەڵ دەواری بەقیەیە. بەس ئەمانی مشکلەی مەجاریمان هەیە، ئەو شتانسیقی لەگەڵ دەواری مەجاری ئەگەن ئەو شوێنانی و مەجاریەکانی تەوا لە بڕی کۆنترۆڵی بکەن. لە چەند ڕۆژی ڕابردوودا بارانی بەلێزمە زۆربەی ناوچەکانی عێراق و کوردستانی گرتەوە، بە هۆیشەوە هاوڵاتیان دووچاری کێشە و گرفت بوونەوە. لە چەند شوێنێکی پارێزگای کەرکووکیش باراناو چۆ ماڵەکان و زیانی مادی لێکەوتەوە. بە پێی پێشبینیەکانش کە کەشناسان بڵاوە کردێتەوە، چاوەڕوان دەکرێت بارانبارین لەم وەرزەدا ڕوو لە زیادبوون بکات. بۆ مەبەستەش فەرمانگە و لایەنە پەیوەندیدارەکان تیمەکانیان لە ئامادەباشیدان و هەماهەنگن بۆ ئەوەی زیانەکانی باراناو کەم بکەنەوە. حەسیب حارس، کەناڵی ئاسمانی کەرکووک. مەبەستی چارەسەرکردنی کێشەی و پیشەوەرانەی شارەکە کە لە چەند شوێنی جیا لە ناو شارەکەدا بڵاویان کردووە لە ئێستادا دەستەی وەبەرهێنان لە ڕێگەی کۆمپانیاکەوە شارێکی پیشسازی لە سەر ڕێگەی کەرکووک لەیلان دروست دەکات و